ئەچینە لای تەوەرێک لە پرۆگرامەکەمانە کە باسی هاندانی گەنجانە کاکە. ئەمڕۆ ڕۆژە ڕۆژی جیهانی هاندانی گەنجانە بۆ خوێندنەوە. هەمیشە باسی گرنگی و تایبەتمەندی خوێندنەوەمان کرد و چۆن بتوانین ئێمە خوێندنەوە بە کەلتور بکەین، چۆن بتوانین بە شێوازێ لە شێوازەکان خوێندنەوە بێتە بەشێکی کاتەکانمان لە ڕۆژانەیا بە تایبەتی بۆ هەموومان بە گشتی. بەڵام ئەوەی کە گرنگە لای گەنجان چۆن بتوانین خوێندنەوە خۆشەویست کەین، چۆن بتوانین گەنجان بە ڕووی کتێبخانەکانا بەرین، چۆن بتوانین گەنجان ئەگەر زۆر کاتیش ئەو کاتانەی کە کاریان نیە یاخو لە پشوودەن یاخو لە کۆفیەک دانیشتوون بتوانن لەو کۆفیانە کتێبخانەیەک هەبێ بتوانن کتێب بخوێننەوە یاخو بیانبەنە ناوەندەکان، چەندین ناوەندی باشمان هەیە لە نێو شارەکانا بتوانن لەوێ ئەوان بەشدار بن و ئەو کتێبانەی مەبەستیانە بیخوێننەوە. ئەوەی کە گرنگە ئەمڕۆ ئێمە زیاتر گفتوگۆی لەسەر کەین ئەوەیە چۆن بتوانین گەنجەکانمان بە کتێب ئاشنا بکەین، بە خوێندنەوە ئاشنا بکەین، هانیان بەین، ڕێگەیان بۆ ئاسان بکەین، بتوانین چەندین پڕۆژەی باشیان بۆ بکەینەوە تاوەکو ئەوانیش بە باشی بێنە پێشەوە و بتوانن بەشدار بن لە کتێب خوێندنەوە، چونکە ئاستێکی باشی ڕۆشنبیریان بەرز دەکاتەوە و ئەشبێ بە شێوازێکی باش کار لەسەر ئەم بابەتە بکرێ ئیتر لەلایەن حکومەتەوە یاخو لەلایەن کۆمەڵە دەزگایکەوەیە بۆی کە ئەم ڕێچکەیە بگرینە بەر و خوێندنەوە بکەین بە کەلتور. گفتوگۆ لەسەر ئەم بابەتە ئەکەین بە میوانداری زۆر بەڕێز کاک ئارام سدیق وەکو نووسەر، بەڕێزیان ئێستا لە ستۆدیۆ لای ئێمە میوانە. کاک ئارام زۆر بەخێر بێی، سپاس بۆ ئامادەبوونت. بەخێر بێی. زۆر سپاس بۆ تۆ. ڕۆژێکی وا کە دیاریەک لە گرنگی و تایبەتمەندی خۆی ئەوێت، لای خۆمان تا چەند گرنگە گەنجەکانمان بەو ڕێگا و ڕێچکەیە بەرین کە خوێندنەوەیان لا خۆشەویست کەین؟ بەڵێ ڕاستەکەی وزەی نوێ لە هەر کۆمەڵگایەکا گە ئێمە هەم هەموومان دەزانین کە گەنجانن. بەڵێ. بۆیە کە ئەم وزە نوێیانە بە وزەیەکی داهێنەرانەوە لە کۆمەڵگا بن پێویستمان بەوەیە گەنجەکانمان بخوێننەوە. یانی خوێندنەوە خاڵێکی سەرەتاییە بۆ ئەوەی تۆ گەنجێکی داهێنەر بخەیتە ناو کۆمەڵگاکەتەوە، کۆمەڵگاکەت زۆرترین داهێنەری تیا بێ. یانی زۆربەی ئەو ئەو کۆمەڵگایانەی کە دوورن لە داهێنان، دوورن لە پێشکەوتن، وزە نوێکانیان بە شتی لاوەکییەوە سەرقاڵن، بە شتی نمایشییەوە سەرقاڵن، دوورن لە خوێندنەوە، دوورن لە مەعریفە. بۆیە کاتێک یونسکۆ کە ئەم ڕۆژە دیاری ئەکا بۆ ڕۆژی جیهانی خوێندنەوە گەنجان، بۆ ئەوەیە کە ئەو ئەو وزە نوێیانەی لە هەر کۆمەڵگایەکا هەیە، تیشکی زیاتریان بچێتە سەر و لە ڕێی سیستمی پەروەردە، لە ڕێی خێزانەکانەوە، لە ڕێی کەناڵەکانی میدیاوە، لە هەموو سێکتەرەکانەوە تیشکێک بخەنە سەر گەنجان کە ئەمانە وزەی ئایندەن بۆ داهاتوو، بۆیە لە ئێستەوە تۆ پەروەردەیان بکەی بۆی ئەو ئەو وزەیەی تیایاندایە لە لە جێگەیەکایە لەو بوارەی کە خۆیان حەزیان لێیە بتەقێتەوە و داهێنان بکەن. کەواتە لێرەوەیە کە توانین بڵێین خوێندنەوە، نزیکبوون لە کتێب، نزیکبوون لە مەعریفە ڕێگا سەرەکیەکەیە کە ئێمە بکا بە داهێنەر. یانی هەموو داهێنەرە گەورەکانی دنیا ئەوانەن کە توانیویانە بخوێنەوە. بۆ نموونە ئێمە باسی ڕامبۆی شاعیر بکەین کە لە تەمەنی 18 بۆ 21 ساڵیە تەنها شیعری نووسیوە، بەڵام بووە بە یەکێک لە نوێکەرەوە گرنگەکانی شیعری فەڕەنسی و زائیدەن شیعری جیهانی. ئەمە بۆ بۆچی؟ لە تەمەنی 12 ساڵیەوە هەر کتێبێک لە کتێبخانەی مامۆستاکەیا بووە هەمووی خوێندۆتەوە. ئەمە وای لێ کردووە لە تەمەنی 18 ساڵیە ئەو وزە داهێنەرانەی کە تیایەتی بتەقێتەوە، تا 21 ساڵی شیعری نووسیووە، توانیوێتی ڕێڕەوی شیعری جیهانی بگۆڕێ و توانیوێتی شیعری جیهانی نوێ نوێ بکاتەوە نەک شیعری فەڕەنسی بە تەنیا. کەواتە گەنجان زۆر گرنگە لە تەمەنێکی زۆر با بڵێین گەنجی و مێردمناڵیەوە دەست بە خوێندنەوە بکەن کە دواتر لە تەمەنێکی نزیکترا لە 20 ساڵیە یان تۆزێک سەرووترە، ئەو وزە داهێنەرانەی تیایانە، تەبعەن هەموو تاکێک کۆمەڵێک وزەی شاراوەی هەیە، پێویستی بە تەقینەوە و دەرخستن هەیە، پێویستی بەوەیە دەردەوێ لە کوردەواریا دەڵێن ئاو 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 بدرێ بە خوێندنەوە بە مەعریفە، ئاو بدرێ تا ئەم وزەیە گەشە ئەکات و لە تەمەنێکا دەتەقێتەوە. زۆر باش کاک ئارام، ئێمە ئێستا ئەیبینین تاکێک بە هۆی تەکنەلۆژیاوە بەرهەم هاتووە، دروست بووە، کە ئەم تاکە زۆرێک لە کورتەیەک چەند ڕستەیەک لە کتێبەکان لە سۆشیال میدیاکانا ئەبینێت و هەندێک جار ئیتر هەر بەمەوە ئەوەستێت بەدوای ئەوا ناچێ بچێ کتێبەکە بخوێنێتەوە، واتە لە هەر بابەتێک تۆزێک وەرئەگرێ وانیە زۆر قوڵ بێتەوە. لات وایە بۆوەی کە تاکی ئەم سەردەمە بە تایبەت گەنجی ئەم سەردەمە ئەگەر تۆ بتوانی بیکەی بە خوێنەرێکی قوڵ، خوێنەرێکی ڕاستەقینە، ئەبێ چۆن هەنگاوی بۆ بنێیت؟ ڕاستەکەی ئێمە بە داخەوە لە ناو سیستمی پەروەردەی ئێمە، دیسان من ئەچمەوە بۆ ناو سیستمی پەروەردە کە هاندانێکی جدی نییە بۆی گەنج هان با بەرەو مەعریفە و بەرەو کتێب خوێندنەوە بەڕاستی خاڵی یەکەم ئێمە ئەبێ لە پەروەردەوە دەست پێ بکەین واتە دواتر. پەروەردە بۆ نمونە چی بکات؟ لە ناو پەروەردە ئەبێ وەک ئەرک وەک ئەرک مانگانە. بە پێی تەمەنەکان یان هەفتانە کە تەمەنەکە گەورەتر بوو بۆ نمونە لە ناوەندی ئەکرێ بکرێ بە هەفتانە کتێبێک وەکو ئەرک بدرێت بە فێرخواز کە بخوێنرێتەوە لێرەوە کۆمەڵێک مناقەشات و کۆمەڵێک شتی لەسەر دروست بکرێ کە ئەمانە جۆرێک لە جۆرێک لە هینیان تیا بێ تەشویقیان تیا بێ بۆ نمونە گەنجێک کە بە باشی توانی کتێبێک بخوێنێتەوە و باسی بکا خەڵاتێکی بدەیتێ کتێبێکی تری بدەیتێ بە دیاری یا بۆ شتێکی تری بدەیتێ بە دیاری یانی ئەم کۆمەڵێک پرۆسە هەیە کە لەناو سیستمی پەروەردەیا دەبێ بکرێت بەن لەناو هەندێک لە مەکتەبەکانا کەم و کورتەکرێ بەڵام ئەوانە هەمووی جوهدی شەخسیە وەک پڕەنسیپ دانەبەزیوە بۆ هەموو خوێندنگەکان کە ئەمە بکەن دەڵێن کە تۆ لیۆ ئەمەت کرد دواتر لەناو کۆمەڵگایا لەناو خێزانا پێویستمان بە هاندانە. یەک شتی تریشمان هەیە ئێمە تا ئێستا وشیاریی ئەوتۆمان لەناو گەنجانا بڵاو نەکردۆتەوە کە وەرگرتنی چەند دێڕێکی کەم لە کتێب نیشانەی ئەوە نیە تۆ هەموو کتێبەکەت خوێندۆتەوە. بێگومان. یەعنی ئەمە وەک وایە بڵێین بەشێکی کەمت یا بەر بەر فلاشێک کەوتبی لەم لەم کتێبە. قووڵایی کتێبەکان ئەبێ خۆت بچیتە ناوی و بە تێگەیشتنەوە کۆی کتێبەکە بخوێنیتەوە و ئەوەی کە بۆ من باشە من وەریگرم ئەوەی بۆ کاک سەرکۆ باشە یانی بۆ هەر یەکەمان بۆ بۆ هەر تاکێک پێویستە بەشێک لەم کتێبە وەرگرێ مەرج نییە هەموو هەموو کتێبەکەش بۆ من یا بۆ کەسێکی تر باش بێ ئەوەی کە بۆ ئێمە باشە بۆ ژیانی ئێمە باشە بۆ ئەو ڕێچکەی خۆمان باشە کە لەسەری ئەژین ئەو ئەوەی لێ وەرگرین ئێمە تا ئێستا ئەم وشیارییەمان نییە ئەمجا ئەم ئەم وشیارییەمان نییە لەوەی کە ئێمە ئەوەی کە لە سۆشیال میدیا یا لە شوێنەکانی ترەوە بەری ئەکەوین تەنها زانیاری سەتحییە مەعریفەی قووڵ نییە، مەعریفەی قووڵ لەناو کتێبەکانایە کە ئەو مەعریفەیەی بۆ هەمیشەیی تۆ ئیسفادەی لێ ئەکەی. زانیاری ئەوەی تۆ ڕۆژانە ئەزانی، بۆ ئەمڕۆ ئەزانین کەشوهەوا چۆنە، چی چۆنە، ئەوە چۆنە، بەڵام ئەمە بۆ سبەینێ ناخوا. بەڵام ئەوەی کە لەسەر لەسەر هاوڕێیەتی فێرەبین، لەسەر ژیان فێرەبین، لەسەر تەعامول کردنمان لەناو کۆمەڵگەکەمان، لەسەر خۆشویستنی ژینگە فێرەبین، ئەمە بۆ هەمیشەیی ئێمە پێویستمان پێیەتی و ئەمانە یانی کۆمەڵێک وانەن کە بۆ هەموو تەمەن ئێمە ئیسفادەیان لێکەین کە ئەمانە لەناو کتێبەکانا ئێمە توانین لەناو قوڵایی کتێبەکانا نەک لەو چەند دێڕەی کە لێی دەرەهێنرێ و ئەوە بۆیە پێویستمان بە بڵاوکردنەوەی کۆمەڵێک وشیاری هەیە تەمەن لە ڕێگەی جیاجیاوە هەتا لە لە ڕێی ئەم کەناڵە بەڕێزەی بەڕێزتانەوە لە ڕێی ناوەندەکانی چاپ و بڵاوکردنەوە لە ڕێی سیستمی پەروەردەوە لە ڕێی خێزانەکانەوە لە ڕێی ڕێکخراوەکانی کۆمەڵگای مەدەنیەوە کە لە ناو کۆمەڵگای هەریەکەیان بە پێی بەرنامە و کاری خۆی ئیشەکە بە کۆی ئەمانە توانین جۆرێک لە وشیاری دروست بکەین کە گەنجەکانمان بەرەو خوێندنەوە بچن و بەرەو خوێندنەوەیەکی بەرهەمدار بچن چونکە هەموو خوێندنەوەیەکیش بەرهەمدار نییە. بەرهەمدار واتا چۆن؟ ئەوەی کە بۆ نمونە چی شتێک بۆ من باشە و چی شتێک بۆ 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 تۆ باشە بۆ نمونە من حەزم لە بابەتی مێژووییە لەو مەجالەی خۆما بخوێنم و تۆ حەزت لە بابەتی زانستیە لە زانستا کاک سەرکۆ حەزی لە بابەتی بۆ نمونە شانۆ و ئەوەیە لەو لەو مەجالە چونکە ناکرێ من بابەتی شانۆ بخوێنمەوە کە کە حەزم لێی نییە یا بڵێن کە ڕێگەی من ئەو ڕێگەیە نییە بۆیە وشیارییەک بڵاو بکەین و هەر کەسە و بەپێی حەز و خواستەکانی خۆی بەپێی لە لە ژیان چی ئەوێت ئەوە ئەوە بخوێنێتەوە ئەمە ئەبێتە خوێندنەوەیەکی بەرهەمدار. زۆر باشە کاک ئارام زۆر جار ئەڵێین ئێمە کە پرسیار ئەکەین بۆ گەنجەکانمان ناخوێنەوە یاخود بۆ کەمترین خوێنەرمان هەیە ناگەڕێینەوە ڕگەڕێینەوە بۆ سەرەتای مناڵیمان باسی سیستەمی پەروەردەت کرد یانی زۆر جار هەر لە پەروەردەوە وەکو شتێک ڕاستە ئەو کتێبانەی کە ئەیخوێنم وەکو وانە زانستە من ئەبێ بیخوێنم زانست بخوێنم کیمیا بخوێنم فیزیا بخوێنم بەڵام لە پاڵ ئەمەیا هەوڵێک نەدراوە بۆ نمونە کتێب چیرۆکێک بێت ئەم مناڵە فێر کرێ بەرپرسیارێتی بخەیتە سەر شانی بڵێ ئەم کتێبە تۆ ئەبێ بیخوێنیت و دوایی بێیت بۆ ئێمەی باس بکەیت یانی لەمەوە ئەمە هونەریشی تیایە و ئەتوانی خوێندنەوەشی فێر بکەی ئەگەر ئەم بەم شێوازە لەگەڵ مناڵە ڕابێی بۆ قۆناغەکانی تر پێویست ناکا کەس پێی بڵێ ئەم خۆی ئەچێ بە دوای ئەو بوارەی کە بەڕێز ئەیڵێی ئەچێ بە دوای ئەگەڕێ و ئەیخوێنێتەوە حەزی لە چی بێ ئەیخوێنێتەوە بۆ تر لە ڕۆمانێکەوە دەست پێ بکا تاوەکو چێتە کتێبێکی یەکێ لە نووسەرە گەورەکان ئیتر بە دوای ئەم نووسەرەیا ئەڕوا بزانێ چی کەی نووسیوە ئەگەر ئەم هەنگاوە لە هەوڵەوە بدرێ باشتر نییە بۆی کە دۆخی گەنجانمان باشتر بێ لە خوێندنەوە؟ بێگومان من لەو پڕۆژەیەی هەمە لەسەر بە کلتورکردنی خوێندنەوە کە لە تا ئێستا سێ کتێبی لێ بڵاو بۆتەوە، نازانم کتێبی چوارەمی ئەبێ یان نا، لەویا باسی ئەوەم کردوە کە ئێمە بۆ پڕۆسەی بە کلتورکردنی خوێندنەوە پێویستمان بەوەیە لە باخچەی ساوایانەوە دەست پێ بکەین. لە چیرۆکی وێنەییەوە دەست پێ بکەین کە مناڵ یەکەم شت بەس چیرۆکی وێنەیی ببینێ. لە قۆناغەکانی دواترا دادەکان چیرۆکیان بۆ بخوێنەوە، لە قۆناغی سەرەتاییا بە هەمان شێوە وردە وردە. مناڵ پێویستی بە نەسیحەت کردن نیە، بە نەسیحەت کردن زۆر کەم شت وەرەگرێ، ناڵێم وەری ناگرێ، زۆر کەمە، بەڵام کە لە ڕێگەی چیرۆکەوە بوو، کە لە ڕێگەی چیرۆکی پەندئامێزەوە بوو، باشتر ئەو شتانە وەرەگرێ. خۆشەویستە بێ لای. بەڵێ، یانی. زۆر باشتر ئەتوانێ دواتر ئەم چیرۆکە بۆ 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 هاوڕێکانی بگێڕێتەوە یانی من بەر چەند مناڵێکی زۆر کەوتوم کە لە ڕەوزە یا بڵێن لە شوێنێک چیرۆکێکیان بۆ بۆ گێڕاوەتەوە لەسەر خۆشویستنی درەخت بۆ نمونە هاتۆتۆ لە ماڵەوە باسی کرد توخوای تر با با درەختەکە عەزێت نەین با بە تەور نەی نەیبڕینەوە چونکە ئەویش وەکو ئێمە ئەژی هەناسە ئەیا یانی کۆمەڵێک شتی تیا بوو لەو چیرۆکە هەستی کردووە کە ئەو درەختە کە باوکی لە ماڵە بۆ نمونە لە وەرزی پایزا هەڵیەپاچی وتویەتی عەزێتی مەیە چونکە ئەویش وەکو ئێمە هەناسەیە ئەویش لقەکان وەکو وەکو پەنجەی وایە یانی کۆمەڵێک شت هەیە تۆ توانی لە باخچەی ساوایانەوە لیۆ کاری لەسەر بکەی و ئەمە ناڵێم نەکراوە لە ناو ئێمە بەڵام شتەکە لای ئێمە کێشەکەمان ئەوەیە کە بە سیستماتیک نییە لە بەشێک لە باخچەکانی ساوایانە کە من سەردانم کردوون ئەمە ئەکەن بەڵام لە هەمووی نایکەن یانی ئێمە پێویستمان بەوەیە کە وەزارەتی پەروەردە بە تایبەت وەزارەتێک بێت باشتر لەگەڵ ئەمڕۆیا تەعامول بکا نەک هەر ئەو سیستمە کۆنە بەکار بێنێ لەگەڵ ئەمڕۆیا ئێمە چیمان ئەوێ لەگەڵ لەگەڵ پێشکەوتنەکانا بین بەڕاستی ئەمجا کۆمەڵێک پڕۆگرام دابین کا بۆ ڕەوزەکان ئەمە جیاواز لەو لەو پڕۆگرامانەی کە بەڕێزت ئاماژەی پێ زانستە یا چییە ئەمان کۆمەڵێک پڕۆگرامی ترمان هەبێ جۆرێک لە تەشویقی تیابێ یانی من بیرمە لە لە قۆناغی ناوەندییا مامۆستایەکمان هەبوو ئەهات چیرۆکی بۆ خوێندینەوە خۆی مامۆستای فیزیا بوو بەڵام هەندێک وانە کە شاغیرمان هەبوو هاو چیرۆکی بۆ خوێند یانی ئەمەندە حەزمان لە وانەکە بوو خواخوامان بوو جەڕەس لێ نەدا یانی ئێستا شێوەی ئەو مامۆستایە کە بە بەینی ڕەحلەکانا دەهات و دەچوو چیرۆکەی بۆ خوێندینەوە لە بەرچاومە دوای نزیکەی 25 ساڵ کە تێپەڕێ بەسەرەوەیە. ئەوە لاو ماوەتەوە. ئەوەم هەر لا ماوەتەوە. بەڵام شێوەی هیچ کام لە مامۆستاکانی تر بەو زەقیە لە لای منا نەماوەتەوە کە وانەی بیرکاری زانست یا چیکەیان پێ وتووم. بەڵام یانی هەموومان لە وانەکانی ترا خواخوامان بوو زوو زوو جەڕەز لێ بچین بۆ پشوویەک بەڵام لە وانەکەی ئەوە خواخوامان بوو هەر جەڕەز لێ نەدا. کەواتە ئێمە ئەتوانین بە شتی زۆر بەسیت خوێندنەوە لە لای گەنجان، لە لای نەوجەوانان خۆشەویست بکەین و هەنگاوەکان بەڕاستی قورس نین، بەڵام ئیرادەیەک هەیە بۆ دەستپێکردن. زۆر باشە. جاروبار لە هەندێک لە وڵاتان گوێمان لێ بێت کۆمەڵێک چالاکیان هەیە وەک ئەوەی کە بۆ نموونە لە هۆکارەکانی گواستنەوەی گشتی کتێب دانێن، ئەم کتێبە وەکو قەرزێکە هەر کەسەو هەڵیگرێ کتێبەکە خوێنێتەوە دوای هەمیسان داینێتەوە بۆ کەسی دواتر بیخوێنێتەوە. ئێمە چەند ساڵە گوێمان لێ بێت بە هۆی قەیرانەکانەوە بەداخەوە زۆر جار کاتێ ئەگەر پێشانگای کتێب ئەکرێتەوە کاک ئارام یەکێک لە خاڵەکان کە زۆر جار خەڵک ئەڵێن ئەڵێ کابرا نانی نییە بیخوا چۆن پارەی هەیە بچێ کتێب بخوێنێتەوە ئێستا ناڵێین کتێب خوێندنەوە بۆ هەمووان بەڵام هەر ئەم بە ئەمانەت و بە قەرز وەرگرتنی کتێبە خۆی ئەتوانێ ڕێگەیەک بێ یان ئێستا کتێبی دەنگی هەیە تۆ بێ بەرامبەر ئەتوانی گوێ لێ بگری چۆن بکرێت بۆی کە ئەم تێڕوانینە لەبارەی کتێبەوە بگۆڕیێت کە کەسەکە چۆن لای وایە خۆراک بۆ جەستەی گرنگە، خۆراک بۆ ڕۆحیشی کە یەکێک لە خۆراکەکان کتێب خوێندنەوە بێ، گرنگی بەم لایەنەش بات؟ بەڵێ، ڕاستیەکەی من پێم وایە هەموو ئەوانەی کە ئەڵێن بەهۆی قەیرانی داراییەوە ناخوێنینەوە، بەهۆی نازانم چیەوە ناخوێنینەوە، کاتمان نییە، من ئەمانە هەمووی بە بەهانەیەک ئەبینم، یانی خۆیان نیەتی ئەوەیان نییە بخوێنەوە. دەنا ئێمە کتێبخانە گشتیەکانمان هەیە لە هەموو قەزاو ناحیەکانا هەمانە لە ناو شارەکانا هەمانە لە لە زانکۆ هەمانە هەتا لە لە زۆر شوێن کتێبخانەی گشتیمان هەیە کە ئەتوانی سوود لە کتێبەکانی وەرگری ئەنجا لە ناو نێتا کتێبی PDF مان هەیە کتێبی دەنگ دەنگیمان هەیە. خاڵێکی تر ئەوەی گرنگە هەموو تاکێک من پێم وایە توانێ مانگانە بەشێک لەو داهاتەی هەیەتی بە پێی داهاتەکەی 5% 4 ئەمە دابنێ بۆ کتێب. و زائیدەن چەند هاوڕێیەک بەیەکەوە ڕێ بکەون یەک کتێب بکڕن و بەیەکەوە بیخوێننەوە. زۆر جاریش هاوڕێیەکمان هەیە کتێبخانەیەکی باشی هەیە. بەڵێ ئەتوانین لە لای ئەوە وەری بگرین. ئێمە لە نەوەتەکانا کتێب زۆر کەم بوو بە پێنج هاوڕێ کتێبێکمان ئەکڕی و هەموومان ئەمان خوێندەوە بە سەرە. مانگی داهاتوو یەکێکی ترمان کتێبی ئەکڕی یانی بەم بەم شێوەیە. هەتا هەندێک کتێب کە دەست نەئەکەو وەرمان ئەگرت و دەماننووسییەوە، یانی بەشێک لە دیوانی شاعیران ئەو کاتە کە چاپ نەئەکرا و دۆخی چاپ سەخت بوو بەڕاستی دەماننووسییەوە. یانی من لەگەڵ هەردوو خوشکەکەما بیرمە هەموو دیوانی قانعمان بە دەست نووسییەوە، چونکە شیعرەکانی قانعمان زۆر خۆشەویست. یانی لە هاوڕێیەک وەرمان گرت و هەر هەموویمان نووسی و دوایی تر ئیتر شەوانەمان خوێندەوە. یانی هیچ بەهانەیەک نییە بەڕاستی بۆی کە نەخوێنیتەوە. لەبەرئەوەی ڕێگا زۆر زۆرە بۆی تۆ بگەی بە کتێب. بەڵام ڕێگا زۆر زۆریشە بۆی تۆ بەهانە بێنی تۆ نەچی بۆ لای کتێب بەڵام هەمیشە ئەبێ ئێمە چاومان لەوە بێ ئایا ئەگەر تینوین مەعریفە ئەگەر تینوین بۆ مەعریفە کەواتە ئاوەکە لێمانەوە نزیکە بەڵام چەند هەنگاوێکی ئەوێ ئەبێ بۆی بچین. زۆر باشە زۆر کاتیش ئەکەوێتە سەر ئەوەی کە. خوا پێم وایە ئێستا کتێبیش ئەوەنە گران نییە یانی ئێستا کۆمەڵێ فیستیڤاڵیش دەکرێتەوە هەر بە شێوازێ لە شێوازەکان داشکاندنێکی زۆر باش بۆ ئەو هەموو کتێبە باشە ئەکەن. پێم خۆش بوو باسێکی ئەوەش بکەین ئێوە ناوەندەکەی خۆتان ئەمساڵ لە یادی سلێمانیا لە سەرای سلێمانی بەشدار بوون. باسێکی ئەوەمان بۆ بکەی feedback ی خەڵک چی بوو کە ئەمساڵ کتێبخانە لە نێو لە نێو فیستیڤاڵی شاری سلێمانیا بوو؟ ڕاستیەکەی دەستخۆشی بۆ کەناڵی کوردسات کە ئەو یادەیان ڕێکخست و دەستخۆشی دووبارەم بۆیان کە ئەمساڵ کتێبیان بێبەش نەکرد لەو یادە. بەڕاستی من بەتایبەت ڕۆژی یەکەم کە چەند سەعاتێکی زۆر لەوێ بووم هەستمەکرد یانی وەکو جۆرێک لە یانی شتێکم لە چاوی ئەو ئەو کەسانە بینی کە هاتوون چۆنە کتێب لێرەیە. یانی زۆر گرنگە تۆ کتێب بەریتە هەموو شوێنێک لە فیستیڤاڵێکی وا وا گەورەیە کە بە هەزاران کەس دێ بۆی یانی هەتا هەبوو ئەهات لە لای ئەمەی و ئای چەند پێم خۆشە کە لێرەش هەرتان بینم یانی زۆر زۆر گرنگە کتێب لە هەموو شوێنێ بێ. ئەمە هاندانەکەیە. بەڵێ ئەمە ئەمە جۆرێکە لە هاندان بەڕاستی تۆ بیری خەڵکی خەیتەوە کە کتێب لە هەموو شوێنێکە کە کتێب گرنگە بۆیە دێتە هەموو شوێنێک یانی بەڕاستی ئەمە یەکێ بوو لە خاڵە زۆر زۆر گرنگ و بەهێزەکانی فیستیڤاڵی ئەمساڵ کە دەزگاکانی چاپ بە جۆراوجۆری بەشداریان کرد و توانیان بەشداریکی چالاکیشیان هەبێ و توانیان سەردانکەری زۆر زۆریان هەبێت تەبعەن لێرە گرنگ فرۆش نییە بە ڕاستی لەو دیوەیەوە لەو دیوەی خەڵک بەس کتێب ببینێ بەس بزانێ کە کتێب هێشتا بەشێکی گرنگە لە ژیان نەبووە بە ژێر لێشاوی تەکنەلۆجیا و چی و چییەوە، ئەمە خاڵێکی زۆر زۆر جەوهەری و گرنگە کە پێم وایە لە فیستیڤاڵی ئەمساڵا کەناڵی کوردسات توانی ئەمە تۆخ بکاتەوە و توانی ئەمە بچەسپێنێ کە بە هیوادارم لە ساڵانی داهاتووشا لەم ڕێچکەیە بەردەوام بێ و بە باشتریش بیکات. زۆر باش کاک ئارام لات وایە ئەوەی کە کەشێک هەبێت لەبارەی کتێبەکانەوە مشتومڕ بکرێت، ڕەخنە لێ بگیرێت، بە هەردوو بارەکەی ڕەخنەیە، یاخود بۆ نموونە ئەوەی کە لە بارەی کتێبەوە چاودێری ئەوە هەبێت هەموو وەرگێڕانێک ڕێگە نەدرێت چاپ بکرێت، تۆزێک بە وەسواسی زیاترەوە هەوڵ بدرێت کتێبەکان وەرگێڕانیان بۆ بکرێت بۆ ئەوەی کە خوێنەر تێبگا ئەمە باسی چیەکە. تا ئێستا من خۆم بۆ نمونە کتێبم خوێندووەتەوە وەرگێڕان بۆ زۆر ڕوون نەبووە وەرگێڕانەکە ڕێگەشی پێدراوە چاپ کراوە لە بازاڕیش هەیە لات وایە ئا ئەم چاودێریانە تا چەند واکات خوێنەری ئێمە خوێنەرێکی هۆشیار بێت خوێنەرێک بێت هەست کا کەشەکەش کەشێکی لەبارە بۆ خوێندنەوەی ئەو. بەڵێ ڕاستیەکەی من لەگەڵ سانسۆرا نیم بە دیوە حکومیەکەیا. سانسۆر نا بەڵام ئەوەی کە چاودێری بکرێت. لەگەڵ چاودێریام بەو دیوەی ترا کە دەزگاکانی چاپ خۆیان جۆرێک لە سانسۆریان هەبێ یا بە بڵێن جۆرێک لە هەڵسەنگاندنیان هەبێ بۆ هەر کتێبێک دێک نەک نەک تەنها کتێبی وەرگێڕان ئێمە لە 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 دەزگاکەی خۆمان و چەند دەزگایەکی تریش کە هاوکارمان وەکو دەزگای سەردەم و هەندێک شوێنی تر ئەمانە بەڕاستی لیژنەیان هەیە و سەیری کتێبەکان دەکەنەوە هەموو دەزگایەک پێویستی بەمەیە و یەک خاڵی تر هەیە کە لێرەدا ئەوەیە ئەویش ئەوەیە کە بەهۆی ئەوەی کە هەندێک دەزگا ناتوانن هەڵسەنگاندن بکەن بۆ کتێبەکان یا با بڵێن ئەم فلتەرەیان نییە کتێبێکی زۆر و بۆر کەوتووەتە بازاڕەوە یا با بڵێین زۆر جار ئەم کتێبانە لە ئاستی کوالێتیا نییە هەم وەرگێڕانەکەی باش نییە هەم لە ڕووی زمانەوانیەوە باش نییە کە ئەمە وەک وەک بەڕێزت وتت بەشێک لە خوێنەرانی تۆرانوە بەڕاستی یانی من زۆر جار لە هەندێک کۆڕەکە باسی هەندێک کتێبمان کردو ئەمە بۆ خراپە وتوێتی ئێمە لێی بەرپرس نین ئێمە تەنها چاپمان کردووە یانی ئەمە بەڕاستی کە خراپە و و زۆر گرنگە دەزگاکانی چاپ چاوێکی ڕەخنەییان هەبێ بۆ هەر کتێبێک کە دێتە ئەوێ و بخوێنرێتەوە و هەڵسەنگاندنی بۆ بکرێ و دواتریش بوونی دیدێکی ڕەخنەیی بۆ هەر کتێبێک کە دەرەچێت خاڵێکی گرنگە چونکە ئێمە بە ڕەخنە دەتوانین پێش بکەوین یانی من هەمیشە ساڵانە کە ساڵ کۆتایی دێت بە تایبەت لە مانگی دوانزە تا مانگی یەک ئێمە دائەنیشین پێداچوونەوە بە کۆی کارەکانی ئەو ساڵەیا ئەکەین کە کردوومانە. دوانزە بۆ یەک ئێمە هیچ ساڵێک ئیش ئیش ناکەین تەنها هەڵسەنگاندن بۆ کارەکانی خۆمان ئەکەین و خۆمان ڕەخنە لە خۆمان ئەگرین لەم ساڵا چیمان چاپ کردووە چیمان باش بووە چیمان خراپ بووە بۆی لە ساڵی دواترا ئەو ئەو هەڵە و کەموکوڕیانەمان هەیە کەمتری بکەینەوە یا بە جۆرێک لە جۆرەکان بنەبڕی بکەین. دەزگای چاپەکان پێویستیان بەم جۆرە لە خۆسانسۆرکردنیش هەیە بەڕاستی. بەبێ ئەمە ناتوانی تۆ پێش بکەوی. خۆشبەختانە لە پێنج ساڵا ڕەهەند توانیوێتی ساڵ بە ساڵ باشتر بێ. ئەمەش فەزڵیەتی ئەوەیە کە ئێمە خۆمان ڕەخنە لە خۆمان ئەگرین. هەموو ساڵێک ڕەخنە ئەگرین. پێداچوونەوە بە خۆمان ناکەین و زائیدەن بەرنامەی ساڵی داهاتووش دانین. یانی بەشێک لە لە دەزگاکانی ئێمە بەداخەوە تەنها کتێب بۆ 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 کتێبخانەی کوردی زیاکەن نەک کتێبێک چاپ کەن کە جێگەکەی بەتاڵە لە ناو کتێبخانەی کوردیە. یانی ئەمە بەڕاستی نەک ئێمە تەنها کتێب زیا بکەین. ئیشی ئێمە تەنها کتێب زیاکردن نییە بۆ ناو کتێبخانەی بزانم کوردی. پێداویستییەکان پێویستییەکان لە چیایە؟ بەڵکو پێداویستی خوێنەری کورد چییە، پێداویستی کتێبخانەی کوردی بە گشتی چییە و ئێمە خۆشبەختانە لە ناوەندی ڕەهەند توانیومانە کار لەسەر هەندێک سێکتەر بکەین کە پێش ئێمە زۆر بە کەمی دەستی بۆ براوە یا با بڵێین ئێوە زۆر بە خۆتان کەم لە و چ کوڕی. بوارێ زیاتر چالاکن؟ ئێمە زیاتر لە لە بواری ئەدەبیاتا ئیش ئیشەکەین، لە لە بواری فەلسەفەشا هەندێک هەوڵمان هەبووە. لە بواری دەروونشیکارییە کە توانیومانە نزیکەی سەد کتێبی دەروونشیکاری بکەین کە بە مێژووی هەمووی کتێبخانەی کوردی ئەتوانم بڵێم سەد کتێبی تیا نییە بەو جۆر و کوالێتییە بە شەرحەوە کە پێشتر ئەمە نەبووە و بەرنامەی تریشمان هەیە بۆ ساڵی داهاتوو ئیشەڵا زیاتری ئەکەین و زائیدەن بەرنامەشمان هەبوو بۆ چاپکردنی کتێبی سینەمایی کە زنجیرەیەک کتێبی سینەماییمان هەیە تایبەت بە تیۆرەکانی بواری فلیمسازی، دەرهێنان. ئەکتەر، ئەمە تا ئێستا نزیکەی دە کتێبمان لێ چاپ کردووە و یەک دوو هەوڵی تریشمان لەم ساڵا دەست پێ کرد، یەکیان لە بواری پەروەردەیە کە ئێمە خۆمان بەڕاستی زۆر جەخت لەسەر گرنگی پەروەردە ئەکەین و هەوڵمان دا کە کتێبێکی زۆر گرنگ چاپ بکەین لەسەر سیستمی پەروەردەی دانیمارکی کە چۆن ئەم سیستمە بتوانین لەناو لەناو سیستمی پەروەردەی کوردیا جێ بکەینەوە و خاڵە گرنگەکانی وەربگرین و لێرە پراکتیکی بکەین ئەوەی کە بۆ ئێمە باشە تەبعەن هەمووی بۆ ئێرە گونجاو نیە چونکە ئێمە دوو ژینگەی جیاوازمان هەیە دوو وڵاتی جیاواز نین بەڵام ئەوەی کە بۆ ئێمە گونجاوە لەسەر ئەمە و زائیدەن زنجیرەیەکی مێژوویشمان دەست پێ کرد کە ئەمساڵ توانیمان سێ کتێب چاپ بکەین چونکە بەڕاستی ئێمە ئەگەر ئاگامان لە لە مێژووی خۆمان نەبێ نازانین ئێستا لە کوێین ناتوانین ئایندەشمان بنیات بنێین، ئێمە لە ڕێی ئەم بیرکردنەوەیە توانیمان ئەمساڵ سێ کتێبی مێژوویش چاپ بکەین کە بە هیوادارین بتوانین لە ساڵی داهاتووە زیاتر پەرە بەمە بدەین. دەستتان خۆش بێ. بێینە سەر ئەوەی کە ئێوە وەکوو ناوەندی خۆتان، ناوەندی ڕەهەند، یانی ئێستا بچینە کۆمەڵێ ناوەندە ئەکادیمییەکانەوە بە تایبەتی زانکۆ و پەیمانگاکان کە گەنجەکانمان زیاتر لەوێ کۆبوونەتەوە. تا چەند گرنگە کۆڕ و سمینار بوونی هەبێ کاک ئارام بۆ ئەوەی کە بتوانن کتێبێکی نوێ چێتە بواری چاپ کردنەوە ئەم کتێبە تازە چێتە ناو کتێبخانەکانەوە با پێش ئەوەی بچێتە ناو ڕەفەکانەوە چەندین کۆڕی لەسەر بگیرێ کۆمەڵێک کەس بیخوێنێتەوە ڕەخنەی لێ بگرێ بە شێوازی لە شێوازەکان لەم ناوەندە ئەکادیمیانە خوێندکار بەرکەوتنی هەبێ لەم کتێبانەیە ئێستا گرفتێکی زۆر زۆر گەورەمان هەیە کە باسی یەکێ لەو بابەتانەی کە زۆر گرنگە شیکاری دەروونی کە ئەمە بابەتێکە لەوانەیە هەموو تاکێکمان پێویستمان پێیەتی. چەندین دەروونناسی بەڕێزمان هەیە کە هەموویان بە شێوازێکی ئەکادیمی خوێنویانە بێن لەسەر ئەم کتێبانە ڕوونکردنەوە بەن یانی بە شێوازێ لە شێوازەکان وەکوو تاکێک من فێرکەن کتێب بخوێنم و خۆم ببم بە پزیشکی خۆم یانی ئەمانە هەمووی گرنگە واو لێکا کە لە زۆر شت تۆ چارەسەر بۆ خۆت بدۆزیتەوە. بوونی ئەم بابەتانە تا چەند ڕێگەیەکی کەیە بۆی کە هانی گەنجان بەی؟ ڕاستەکەی ئێمە هەر لە بیدایەت و دامەزراندنی ڕەهەندەوە بڕوامان بەوە هەبوو کە سیمینار و بەستنی کۆڕی جۆراوجۆر لەسەر کتێب زیاتر ئەبێتە بۆی هاندانی خوێندنەوە و ناساندنی کتێبەکان و ئەمەمان کردووە لە پێنج ساڵی ڕابردووە زۆر کردوومانە بەڵام ئێستا بەهۆی بچووکبوونەوەی شوێنەکەمانەوە لای خۆمان دەرفەتی ئەمە نییە بەڵام بە هاوبەشی لەگەڵ ناوەند و ڕێکخراوەکانی تر بەردەوامین لە کۆڕ و ئەمەمان هەر کردووە و بە خاڵێکی زۆر جەوهەری و گرنگی ئەزانین کە کۆڕ و سیمینار بکرێ. سەبارەت بەوەی بەڕێزیش وتت، ئێمە یەک زنجیرە کتێبمان دەست پێ کرد لەم ساڵە، پڕۆژەی ئەوەی کە خود یارمەتی خۆی بدا، پڕۆژەی هاندانی خود چۆن خۆت چارەسەرەکەی و زنجیرەی یەکەم سێ کتێبمان لێ چاپ کرد و بیرۆکەکەش لیوەوە هات کە دوای بۆمبابارانکردنەکانی کۆیە و زڕگوێز لەلایەن وڵاتانی دراوسێوە، کۆمەڵێک خوێندکار بەر تووشی جۆرێک لە شۆکی دەروونی یا بڵێن تۆقین هاتبوون و زانکۆیەک لە بەریتانیا زنجیرەیەک کتێبی هەیە بۆ ئەو کەسانەی کە نایانەوێت بچنە لای پزیشکی دەروونی و لە ڕێی کتێب و ئەیانەوێت خۆیان چارەسەر بکەن و ئێمە ئەو زنجیرە کتێبە بە خۆشحاڵی کاک دیاری سابیر سەرپەرشتی کرد لەگەڵ کۆمەڵێک خوێندکارانی زانکۆی کۆیە کە لە بەشی دەروونشیکاری ئەخوێنن لەوێ سێ کتێبمان چاپ کردووە و بە خۆشحاڵیەوە بەشێکی زۆریشمان هەر بە هەدیە دابەش کرد بەسەر ئەو خوێندکارانەی کە بەر ئەو کارەساتە کەوتوون یا لەو ڕۆژی کارەساتەیا جۆرێک لە بەرکەوتن و تووشی تۆقین بوون ئەمەمان کردووە و ئێستا دە کتێبی تری حاز دە کتێبی تر لە هەمان زنجیرە حازرە بۆ ساڵی داهاتوو دەیخەینە بواری جێبەجێ کردنەوە. وەک ئەوەی بەڕێزی وتت زۆر گرنگە ئێمە لە ڕێی کتێب و خۆمان خۆمان چارەسەر بکەین و ئەم زنجیرەیەمان بە خۆشحاڵیەوە دەست پێ کردووە بە هاوکاری کاک دیاری سابیر و کۆمەڵێک لە خوێندکارانی بەهرەمەند کە ئەمەش. یانی کاک دیاری توانیوێتی ئەم گەنجە بەهرەمەندانە بدۆزێتەوە کە ئەمڕۆ ئێمە باسی گەنجانیش ئەکەین لێرە ئەم ئەم گەنجە بەهرەمەندانە بدۆزێتەوە شەش گەنج توانیویانە کتێب تەرجەمە بکەن بە سەرپەرشتی کاک دیاری سابیر یانی ئەمە هەنگاوێکی بەڕاستی من پێم وایە گرنگە کە ئێمە بتوانین ئەم وزانە لە ناو زانکۆکانە لە ناو پەیمانگاکانە بدۆزینەوە و بیانخەینە گەڕ لە ماوەیەکی زەمەنی کەما، لە تەمەنێکی کەما ئەم وزانە بدۆزینەوە کە بۆ داهاتوو ئەگەری ئەوەی هەیە شتی باشتر پێشکەشی کۆمەڵگاکە بکەن. ئیشەڵڵا بەو شێوەیە بێت ئیشەڵڵا کە هەر بەم شێوە چالاکیە جوانەکانتان بەردەوامی هەبێت بۆی کە خوێنەر لە لای ئێمە لە هەر بوارێکا ویستی کتێب بخوێنێتەوە وانەبێت کە بڵێ بۆ نمونە لەم بەشەی کتێبخانەی کوردیە بۆشایی هەیە. زۆر سپاس بۆ بەڕێزت بەخێر بێی. زۆر سپاس بۆ تۆ کاک ئارام زۆر بەخێر.